بەڕاستی ئەو ماتۆڕانە شتێکی وایان کردووە کە خەڵک بێزار کەن لەناو کۆڵانەکان و لە جادە و لە شەستەکانەوە. بەڕاستی شتێکی ناحەزە و شتێکی زۆر زۆر ناشرینە، دیاردەیەکی زۆر زۆر ناشرین. هیوادارم کەوا هیچ نەمینێتن و لەناو کوردا. بە نسبەت ئەو ماتۆڕسکیلانەی کە ئێستا لە شەقامەکان پەیدا بووینە، من بە ڕەئی خۆم ڕەئی خۆم دەڵێم خەڵک زۆر زۆر ئیزعاج دەکەن، بەس هەمووی دەگەڕێتەوە سەر ئەو تاجیرانەی کە ئەو ماتۆڕانە داخیل دەکەن، داخیلی هەرێمی کوردستان دەکەن. بەداخەوە هیچ لێپێچینەوەک نییە، یانی برێ ئەو ماتۆڕانە کە داخیل دەکرێت چۆن داخیل دەکرێت یان ئایا کە هیچ مەنەفێسەک شتەکیان هەیە؟ من بە ڕەئی خۆم بەس دەگەڕمەوە سەر ئەو تاجیرانە هەمووی زۆربەیان بەس مەسڵەحەتی خۆیان دەوێت. دیاردەی ماتۆڕسکلی لە ناو بازاڕ و شەقامەکان پێویستی بە سانسۆر دانانە. پێش هەموو شتێک دوکەڵی گزۆزەکان یان و دەنگی گزۆزەکان دەتوانێ بەڕێوەبەرایەتی هاتوچۆ سانسۆر لەسەر دانێ و زۆربەی ماتۆڕەکان ژمارەی بۆ بکرێ بۆ ئەوەی بناسرێتن. بە بۆنەی ئەوەی کە ماتۆڕسلێکلەکان بە بێ ژمارەن یان تەمەن گوێ نادەن بە تەمەن، منداڵکارە، هەرزەکارە، تەمەن گەورە و بچووکە، هەر چۆنێک بێ لێی دەخوڕن بە بێ ئیجازە. ماتۆڕسێکلەکان زیاتر باشترە کە ژمارەیان پێوە بێ بۆی بتوانرێ ڕێگەیان لێ بگیرێ، بتوانرێ غەرامەیان بکرێ، بۆ نموونە سەرپێچیان لێ وەربگیرێ و ئەشتوانن ڕێگەی لێ بگیرێ بە بۆنەی بە زۆر شێوەی تر کەم بکرێنەوە، هەموو ماتۆڕسێکلێک نەتوانرێ لێ خوڕێ لە traffic light ا ڕانەوەستن. لە جادەکان بە هەموو شێوەیەک لەم بەر بۆ بەر ئەسوڕێنەوە بە بێ ئەوەی گوێ بدەنە سەیارە لە دواوەی و هەر شێوەیەکش دەبێتە هۆی دروستبوونی ڕووداو بە بێ ئەوەی لێپێچینەوە لەگەڵ ئەوان بکرێت سەیارەکان تۆمەتبار دەکرێن بە بۆنەی تووشبوون بەو ڕووداوە بەرامبەر ئەو مۆتۆرسایکلە.